بۆ قسەکردن لەسەر NFT تا زیاتر تێبگەین بزانین چییە بۆچی بەکاردێت بەڕە شەماڵ سەباح شارەزای بواری ئایتی میوانی هاشتاگە بەڕە شەماڵ زۆر بەخێبێت بۆ هاشتاگ سەرسا پێمان بڵێ ئەم NFT چییە؟ مەڵێ زۆر سپاس خۆشحاڵم کە لەگەڵ ئێوەش بەشدارم بەخێبی NFT بە زمانێکی سادە بڵێن کۆپی رایتە کۆپی رایتی چ بابەتێک کۆپی رایتی بابەتی هونەری منە کەسێک کاری دەستی هەیە بۆ وێنە کێشانی هەیە یاخود میوزیک دروستەکە یاخود بەرهەمێکی هەیە دەیەوێ کۆپی رایت بێ و لە شوێنێک ئەپلۆدی بکە و بتوانێت بیشی فرۆشێ بە شێوازێکەوە چەند کۆپیەکی لێ بفرۆشێ یاخود هەر یەک جار بفرۆشێ و کەسێکی تر دیسان بیفرۆشێتەوە ئێستا ئەو تەکنۆلۆجیایە بۆ زیاتر هونەرمەندان و بواری دیجیتاڵ ئارت بەکاردێ پێدەڵێن هونەری دیجیتاڵی بابەتێکی زۆر نوێیە دەتوانم بڵێم هەموو وەبەرهێنەرەکان لە دنیادا پارە دەخەنە ئەو بوارە بۆ ئەوەی بگەشە بکات و بازرگانیەکی نوێیە لە دەتوانم بڵێم زیاتر هاوکاری هونەرمەندان دەکا بۆ پاراستنی بەرهەمەکانیان باشە NFT بۆچی بەکاردێت زیاتر؟ تا ئێستا بۆکو بازاڕی کڕین و فرۆشتن پلاتفۆرمی هەیە ئەو کەسانی ئێستا دەتوانم بڵێم نەوەیەک پەیدا بووە لە بواری دیجیتالایزیشن لە بواری دیجیتاڵە بەرهەمیان هەیە تەنها کاری دەستی نییە لەسەر وەرەقەیەک کاغەزێک یاخود بەرهەمێکی کاری دەستی وێنە کێشان بەڵکو کارەکانیان بە کۆمپیوتەر دەکەن بە فۆتۆشۆپ دەکەن بە پلاتفۆرمێکی تایبەت دەتوانێت تۆ ئەگەر بەرهەمەندی لە بواری وێنە کێشان لە فۆتۆشۆپ یاخود لە ڤیدیۆ دروستکردنی ڤیدیۆ 3D دەتوانی وای لێ بکەی ئەپلۆدی کەی لەو NFT پلاتفۆرمانە بفرۆشرێتەوە و لەوانەیە کڕیارێک هەبێ سەدان هەزار دلاری پێدا چونکە دەتوانرێ ئەو بەرهەمانە هەمووی بکرێتە فیزیکاڵش یعنی کە تۆ دروستت کرد بە دیجیتاڵی یەکێک دەتوانێت بیکاتە فیزیکاڵ نمونەمان زۆرە دێینە سەر ئەو بابەتەش بەس ئێوەت کروتت هەندێک NFT هەیە بە سەدان هەزار دلاریش دەفرۆشێت دەرخی بەرزەبێتەوە NFT چۆن دروست دەکرێت بە گشتی چۆنە کە نرخێکی وا گرانی لەسەردا دەنرێت تا سەڵان هەزار دلاریش بەڵێ NFT وەکو باسم کرد جاری وا هەیە بیرۆکەیەک ئەبێتە NFT بۆ نمونە یەکەم تویت لە 2006 فاوندەری تویتەر کردیەتی بە نزیکەی 3 ملیۆن دلار فرۆشرا بەڵێ یەک تویتی بە نزیکەی 3 ملیۆن دلار فرۆشت لەبەرەوەی ئەو تویتە تایبەت بوو بەو شتێکی وەکو بڵێ یەکەم تویت بوو لەسەر تویتەر کرابوو شتێکی تایبەتە یا بابڵێن شتێکی یونیکە ئەو برادرە دەیەوێت بیفرۆشێتەوە لەبەرەوەی خەڵکێکی زۆر حەزی لێ یەکەم تویت ببێتە خاوەنی یەکەم تویت بەڵێ کەسێکی تر لێی دەکرێتەوە بە گرانتر تەنها وێنە نیە میوزیکش بەڵێ مەسەڵەن دیجێی هەیە ئێستا ئەتوانێت بەرهەمێکی میوزیکی دیجێی دروستکە ئەپلۆدی بکە لە پلاتفۆرمی NFT بۆ نمونە ئێمە لەم ئاخیرانە پلاتفۆرمێکمان لە هەولێرە ئەعلان کرد لە سەر قەڵات ناوی پۆلی وەنە وەکوو بازاڕی NFT ئەو پۆلی وەنە بازاری ئۆنلاینی NFT چۆن ئێستا ئامازۆن هەیە هەرچی شتێک دوێ لێ دەیکڕی واتە لە کوردستان ئەمە گەنجمان هەیە کە لەو بوارەدا کار بکات ئێستا باس کروتت ماڵەکانی پێشێستا بۆ بەرهێنەرەکە ئەمریکیە بەڵێ بەڵام خۆشبەختانە کەسشمان هەبووە ئەو بۆ بەرهێنە ئەمریکیە هونەرەکەی لێکڕیوەتەوە یعنی گەنجی کوردستان لە بواری NFT کار دەکات ئێستا و ئەتوانێت بیان فرۆشێت بەڵێ دەتوانم بڵێم نەوەی زۆر بچووک ئێستا کە لە 10 ساڵی و 12 ساڵین هونەری NFT دروست دەکەن بەبێ ئەوەی بزانن ئەوە پارە دەکایان نا هەر حەزێکە خولیایەکە من برا هاوڕێیەکم نەیزانی بوو کچەکەی NFT کرده بوو بەرهەمی NFT هەبوو نزیکەی نۆ ئەژنۆ بەرهەمی هەبوو بە باوکی پیشاندا بوو گوتبی ئەوە NFT دەزانی چییە ئەوە من دوسێ بەرهەمم هەیە پێی نیشاندا بوو ئتر هەستەکەم ئەمە کەلتوریەکە ئێستا پیا بووە بەهۆی ئەو کەسانێکەوە حەز و خولیان هەیە بۆ وێنە کێشان و بۆ بەرهەمی دیجیتاڵی یعنی ئەبێ بەرهەمەکان دیجیتاڵ بێ یان میوزیک بێ یا تێکس بێ وێنە وشتی ئاسایی وێنە دەبێت تۆ بەرهەمێک تەیە لەسەر فیزیکاڵ کردووتە توانی ڕاستمی بگری بە JPG ئەپلۆدی کەی بیفرۆشی بەڵێ ئەتوانی بە GIF بە جیف بەرهەمێکی جوڵاو دروستکەی بیفرۆشی ئەتوانی ڤیدیۆیەک دروستکەی بیفرۆشی بۆ نمونە ڤیدیۆی یاریزانێکی تۆپی باسکە هەموو وێنە ئەو تۆپی باسکە و یاریزانە هەموو ڤیدیۆیەکانی دیارە خەڵک هەمووی بینیەتی پابلیکە یعنی پارە ناکە بەڵام لە باکێندی لە باکستەیج هەندێک جوڵەی کردووە بە 15 وێنە بۆ خۆی کۆلەکشنێکی دروست کردووە بە 15 وێنە ئەپلۆدی کردووە فرۆشتیەتی بە چەند ملیۆن دلارێک
يعني وزور بناو بانجا وارزانه باسكا امريكيه زور بناو بانجا انزا باكستيج كهندي كز او جولان نبيني او تمار نكرا بس خوي تمارك رو بمليونان دولار فروشت بروي فولوري زوره بله خلقي زور حزده كان لجياني تايبتي او كسات سن برهاني كان هبه بس السودكاني مانكر وتت خلق ديت لم بلاتفورما برهما كان دارن كرينو فروشني بيكن سودي مليون دولار سطان هزار دولار هي اما لاينا باشا كاني لاينا خرابا كاني ان اف تي تشيا ايا بوكا كسك زراري بيبكات لم وارزا كاري كردبت لاينا خرابا كاني هر وكو كريبتو كرنسي دبي زور وريابي لكرين ياخذ فروشني وين كانت ياخذ برهما كانت اما بس كرتينا كان ولا وين بون هنا زاويه للديسنترالاند بلاتفورم ديسنترالاند ميتافيرسا زاويه شي لوي مثلا اكس واي اذا كري او شهر ان اف تي او شهر توكرين شي ان اف تي او شهر بين اف تي حسابه بس تو بوي زررنا كي دبي بزاني تي دكري وخلق عام توجهي يعني امبرو تسوي هناك بدراوي الكتروني كرين فروشني بدك هيك دراوي كي ديال كراهو الكترونيكا تايبت بكرين فروشني ان اف تي بلا استا ايثريوم زور زور بكارديت باش زور حتى الميتافيرس زور بكاردي بلا الميتافيرس ايثريوم زور زور بكاردي بوي يعني بسينا او ذهانه دبي والتي كريبتو تبع كريبتو والت لان انا اتواني وكو يوزر نيم وباسورد نيه داخلهم اوش او ذهانش بيدلن ويب 3 استا براستي ويب 2 فيسبوك وانستغرام وانا لوجين دبي انا بيدلن 2 دي ياخذ تو ويب 2 بلا ام ذهاني 3 دي ذهاني ان اف تي انا هم لسه بلوك تشين اجي دكان زر سباس بو برا شمع صباح نيواني هاشتاغ وسباس بو زانيا ريكان خوش حالو زر خوش حالو